شەوی ڕابردوو بەهۆی ئەو بارانە بەخوڕەی کە ڕووی کردە سلێمانی و دەوروبەری، لە زۆرێک لە گەڕەکەکان ئاو کۆبۆوە، لە هەندێکیشیان لافاو دروست بوو، ئێرە گوندی خێوەتەیە کە یەکێکە لەو گەڕەکانەی کە ئاوێکی زۆر ڕووی کردە ئێرە کە و دیمەنەی هەبوو، لێرە چەند ماڵێک ئاوی تێچوو، چەند ئۆتۆمبێلێکیش کەوتنە ژێر ئاوەوە، بۆیە بەپەلە کۆمپانیا و هاوڵاتیانی ئێرە سەرقاڵی ئەوە بوون کە ئۆتۆمبێلەکان دەربێننەوە و بەر لەو لافاوە بگرن. بەڵام شەوی ڕابردوو ئەوە کە هەبوو هەندێک لە هاوڵاتیانی ئەم گەڕەکە گلەییان هەبوو. من ئەچمە لای کاک خەیروڵڵا مستەفا بەرپرسی بەشی تەلارسازی لە مارکەستی سڵاو لێبێ. هۆکاری دروستبوونی ئەو لافاوەی شەوی ڕابردوو چی بوو لەم گەڕەکەیە؟ خۆی لە ڕاستیا هۆکاری سەرەکی دروستبوونی لافاوەکە هۆکاری ئەو جەوە بوو کە دروست بوو شتەکەش عام بوو یعنی بەس ئێرەی نەگرتەوە زۆربەی شوێنەکانی گرتەوە کو هەمومان ئاگادارین دیاردەیەکی سروشتیە لە ڕاستیا ئێمەش وەکو پرۆژەکانی MJ هۆڵدین کە لە نزیکی ئەم شوێنین بەردەوام هاوکار بووین و ساڵی پێرار ئاوەڕۆکی سنوقیمان دروست کردووە بۆ ئێرە، بەڵام زۆر جار بەهۆی کۆبوونەوەی هەندێ پیسی لە بەردەمی مەجا لە بەردەمی ڕاڕەوی مەجاریەکە ئەبێتە هۆی گیرانی ئەم مەجارانە وەکو پێویست بە باشی ئیش ناکە و ئەم حاڵتانەی لێ دروست ئەبێ. بەڵام هەندێک لە هاوڵاتیانی ئەم ناوچەیە گلەی ئێوەیان هەیە بوو ئەیان وت بەهۆی ئەوەی کە پڕۆژەیەکی ئێوە لە سەروو ئەمانەوە دروست کراوە ئێوە حسابی ئەوتان کردووە کە ئەو ئاوەی کە لە پڕۆژەکەوە یەتە خوارەوە نەیەتە ناو ئەم گەڕەکە؟ بەڵێ ئێمە لە ڕاستیا ئەم ڕاڕەوە پێش ئەوەی پڕۆژەی ئێمەشی لێبێ هەر ڕاڕەوی ئاو بووە و ئێمە حساباتی خۆمان کردووە ژێرخانی هەموو پرۆژەکەمان بە کاملی تەواو کردو بە شێوازێکی ڕێکوپێک گێتە ئەم شوێنە و ئاوەڕۆی سنووقیش کراوە تا نزیکی ئەم شوێنە و بەڵام دیارە ئەم دیاردە سروشتیە زیاد لە ینی وەکو خۆتان ئاگادارن لە هەموو شوێنەکان زیاد لە پێویست الحمدلله کە باران باری و ئەم حاڵەتەی دروست کردو بەڵام هاوکارێکی باشمان کردو هەر لە شەوە تیمەکانمان لەسەر خەتن و بەردەوام ئیشان لەسەر کردو ئەگەر ئاگاداریش بن ئێستا ئێمە کێشەکەمان چارەسەر کردووە جارێکتر ئەم کێشیان توش نەبێتەوە. ئەوەی کە هەبوو بۆ نمونە جارێکی تر گەر باران بارێت و بارانە بە خوڕە و لافاو دروست نابێتەوە لێرە؟ لەسەر خەتین و و ئیشەڵا ئەو حاڵتەش دروست نابێتەوە. زۆر سپاس بۆ بەڕێزتان. بەڵێ ئەوەی کە ئەیبینن ئەمە پاشماوەی ئەو لافاوەی شەوی ڕابردووە کە لێرەدا ئۆتۆمبێلێک لێرەیا بوو کە کەوتبووە ژێر ئاوەوە. ئەوەی کە هەیە کۆمپانیاکەش کۆمپانیای مارکاش باسیان لەوە کرد کە ئەمان لە سەر هێڵن هاوکاری ئەو ماڵانەشیان کردووە بۆیە ئەمان ڕێڕەوێکی ئاویشیان دروست کردووە وەکو ئاوەڕۆ تاوەکو ئەم حاڵەتە دروست نەبێتەوە بەڵام وەکوی کە باسیان کرد کە لە پێشترا سەر ئەو مەنهۆڵە گیراوە لەوەی کۆبوونەوەی خۆڵ و پیسی بۆیە ئەم حاڵەتی شەوی ڕابردوو دروست بووە بۆیە ئەمان باسیان لەوە کرد کە ئەمان لەسەر هێڵن لەگەڵ هاوڵاتیانی ناوچەیە بۆش حاڵەتێکی نەخوازراو ئەگەر هەبوو بۆی بەری پێ بگرن و هاوڵاتیان زیانمەند نەبن.